سڵاوتان لێبێ ئەزیزانم هیوادارم هەموو کات تەندروست باش بن بە خۆشحاڵین ئەم ئێوارەیەش ئەبینەوە میوانی ماڵەکانتان سڵاو لێ بەڕاسان سڵاو چۆنی؟ خۆشت دکتۆر گیان چۆنی؟ تەندروستی چۆنە زۆر باشم تۆ چۆنی؟ ماڵ و مناڵ چۆنن لەخوا بەزیابێ هەموو لای باشن یەخوا باش بن ئیشەڵڵا زۆر سوپاس بۆ تۆ لەگەل ژیانا چۆنی لەخوا بەزیابێ باشە ڕۆین هیوادارم هەموو لایەک وەک هەموو جارێکە ئەو دوعا خێرەتان بۆ ئەکەین کە تەندروست باش بن هیوادارن هەر بەدوور بن لە هەر نەخۆشی و گیروگرفتێکی سەردەم و بەگشتی نەخۆشیە درێژخایەنەکان کە هیوادارین ڕوو نەکاتە ماڵی هیچ لایەکمان. ئیشەڵا. جا ئەزیزانم بابەت و تەوەرەی سەرەکی ئەمڕۆمان بریتیە لە نەخۆشەکانی ناو دەم و بە تایبەتیش باس لە برینەکانی ناو دەم ئەکەین. جا ئەمڕۆ ڕۆژی کۆلێژی پزیشکی ددانە و کۆمەڵێ چالاکی و مەراسمیش ئەنجام دراوە کە دواتر بە تەفاسیل و بە وردەکاری ئەچینە ناو هەموویانەوە. بەڵام بە وردەکاری ئەمڕۆ باس لە برینەکانی ناو دەم ئەکەین، ئایا برینەکانی ناو دەم چ کاریگەرییەکیان هەیە لەسەر تەواوی جەستەمان؟ ئایا ئەکرێ هۆکاری نەخۆشییەک بێت؟ واتە ئەگەر برینێک لە دەممانا هەبێت و زوو زوو دووبارە بێتەوە و چاک بێتەوە، ئایا ئەمە نیشانەیەکی ئاساییە و هیچ کێشەمان نییە؟ یاخود ئەمە کێشەیەکە و ئەبێ ئاگامان لە خۆمان بێ. ئەمڕۆ جوابی هەموو پرسارەکان ئەینەوە و وەڵامی هەموو پرسارەکانتان لای ئێمەیە و ئەمڕۆ بە ورد و درشتی ئەچینە ناو ئەم بابەتەوە لەگەڵ جا دکتۆرێکی ڕاستان ئازیزا. ڕەنگە بەشێکی خەڵک پێیان وابێ برینی ناو دەم بەشێکی بچووکە و یانی ڕەنگە پێیان وابێ قسەی زۆر هەڵناگرێ بەڵام بەڵێ. ئازارێکی دەم ئازارێکی بەسیت و سادەی دەم هەر لە زمانەوە، هەر لە دانەوە، هەر لە پووکەوە، هەر لە لێوەوە، ئەکرێ هەر یەکێک لەمانە بگرێتەوە، یەک کۆمەڵ ئەندامی ڕاستە. جیاواز کە هەر یەکەیان هۆکار و چارەسەری جیاوازی هەیە. جا ئەمڕۆ بە گشتی لەگەڵمانا بمێنەوە بۆ ئەوەی کە بزانن ئازارێکی دەم وەک ڕاسان باسی کرد برینێکی دەم چۆن دروست ئەبێ و ئایا ئەکرێ برینێکی بچووکی دەم ببێتە هۆکاری ئەوەی کە یەکێک لە ئەندامە گەورەکانی جەستەمان تووشی کێشە ببێ، بمێنەوە لەگەڵمانا هەموو ئەم بابەتانە تاوتوێ ئەکەین و ئەیخەینە باس و هەمووشیان بێگومان جێی سەرنجن. بەڵێ جا وەک هەموو ڕۆژێ کۆمەڵێ هەواڵی تایبەتمان حازرە، کۆمەڵێ بابەتی تازەمان ئامادەیە و هەواڵی یەکەمیشمان تایبەتە بە خواردنە خێراکان. ڕاستان پێمان بڵێ هەواڵی یەکەممان باس لە چێکە؟ هەواڵی یەکەممان باس لە تەندروستی مناڵان ئەکا و بۆ کاتێک کە ئێستا بەداخەوە بەشێکی سەرەکی ژەمی هاوڵاتیانمان بووە بە خواردنە خێراکان و فاست فودەکانمان بە تایبەتی لە ناو مناڵانیشە جا بە وردەکاری باسی واکەین کە چۆن ئەم خواردنە خێرایانە کاریگەری هەیە لەسەر توشبوون بە شێرپەنجە لە مناڵانە کە بەداخەوە ئێمە دوێنێ بەرنامەیەکی تایبەتمان لەسەر شێرپەنجەی مناڵان کرد کە شێرپەنجەی مناڵان چۆن ئەکرێ ببێتە هۆکار بۆ بەشێکی بەداخەوە گیان لە دەستدان لە مناڵانە کە لە سەرانسەری جیهانا ساڵانە 400 هزار کەس منداڵ تووشی شێرپەنجا بن و بەداخەوە لەو 400 هزارە 100 هزاریان دەمرن واتە یەک لە چوار منداڵ بە هۆکاری شێرپەنجەوە گیان لە دەستەیە جا زۆر گرنگە دیاریکردنی ئەم هۆکارانە تاوەکو منداڵانمان بەدوور بن لەم بابەتی شێرپەنجە جا با بایەکەوە بچینە لای ئەم هەواڵە فەرموو. گۆڕانی شێوازی ژیان و پەنابردنی بەردەوام بۆ خواردنە خێراکان باجێکی قورس لە تەندروستی منداڵەکانمان دەسێنێت و داهاتوویان دەخاتە مەترسییەوە. توێژینەوەیەکی نوێی زانکۆی هارڤارد کە لە کۆتایی ساڵی 2025 بڵاوکراوەتەوە، پەیوەندییەکی مەترسیدار لە نێوان خواردنی خۆراکە خێراکان، شیرینیە ڕەنگاوڕەنگەکان و گۆشتی دەستکاریکراو لەگەڵ دروستبوونی گرێی شێرپەنجەیی لە منداڵان ئاشکراکا. پسپۆڕان دەڵێن، پەیڕەوکردنی ئەم سیستەمە خۆراکییە ناتەندروستە لە تەمەنی منداڵیدا دەبێتە هۆی دروستبوونی هەوکردنی درێژخایەن لەناو کۆئەندامی هەرسا. زانایانی هارڤارد ئاماژە بەوە دەدەن، ئەو ڕەنگە دەستکرد و مادە پارێزەرانەی لەناو جپس و پسکیت و خواردنە خێراکاندا هەن، بە تەواوی ژینگەی ناو ڕیخۆڵە دەگۆڕن. ئەم گۆڕانکارییە بایلۆژییە دەبێتە هۆی سەرهەڵدانی گرێی بچووک، کە ئەمانە نیشانەی سەرەتایین بۆ تووشبوون بە شێرپەنجە. ئەم توێژینەوەیە دەریدەخات شێرپەنجەی ڕیخۆڵە کە پێشتر تەنها لە تەمەنی پیریدا دەبینرا، ئێستا بەهۆی ئەم خۆراکە پڕ لە مادە کیمیاییانەوە خەریکە لەناو منداڵان و گەنجان بە شێوەیەکی ترسناک بڵاو دەبنەوە. پسپۆڕانی تەندروستی جەخت دەکەنەوە لەوەی، پێویستە دایکان و باوکان بە تەواوی هۆشیار بن و دوور بکەونەوە لە کڕینی ئەو خواردنانەی پڕن لە مادەی پارێزەر و لەبری ئەوە پەنا ببەرن پەنا بەرنە بەر میوە و سەوزەواتە سروشتیەکان، چونکە هەر پارچە شیرینیەکی دەستکرد یان هەر ژەمێکی خێرا کە مناڵەکەت وەک خەڵات یان سوکە ژەمێک دەیخوات ڕەنگە هەنگاوێکی نادیار بێت بەرەو تێکچوونی خانەکان و دروستکردنی مەترسییەکی کوشندە لەناو جەستەدا کە لە تەمەنێکی زوودا باجەکەی دەدات. بەگوێرەی دوایین ئامارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، شێرپەنجەی ڕیخۆڵە سێیەم باوترین جۆری شێرپەنجەیە لە جیهانا و ساڵانە نزیکەی دوو ملیۆن حاڵەتی تووشبوون بەم نەخۆشییە لە سەرانسەری جیهانا تۆمارەکرێ. جا وەک بینەر و بیسەری ئەم هەواڵە بووین وەک ئاگادارن بابەتە فاست فودەکان خواردنە خێراکان و خواردنە ئامادەکراو لە قوتونراوەکان ڕۆژ بە ڕۆژ خواستیان لەسەر زۆرترە بەداخەوە بەشێکی پەیوەستە بەوەی کە ڕەنگە تۆی بەڕێز و من و هەر کەسێکی تر کە بەکارهێنەری ئەم خواردنانەیە کاتی پێویستی بۆ ئامادەکردنی خواردن نەبێ یانی کەسێک کە ئەگەر پیشەیەکی دیاریکرا خۆ کارێکی نەبێ ئاساییە لە ماڵەوە توانێ ژەمێکی تێروتەسەل نەک بۆ خۆی بۆ چواردەوریشی دروست کا بەڵام زۆرجار نەبوونی کات ئەبێتە هۆکاری ئەوەی کە پەنا بەرینە بەر ئەم خواردنانە بەڵام بەداخەوە ئەوەی کە زۆر جێگەی سەرنج ئەوەیە کە تۆ ئەم ئەمەی کە پێت وایە کاتت نییە زەرەرێکی زۆر لە تەندروستی خۆت ئەیی ئەم باجە گەورەیە تەندروستی خۆت ئەیا بۆیە هەتا ئەتوانن ئەگەر بشکرێ لە ڕۆژێکا چەند ژەمێک ئامادە بکەن بۆی کە لە داهاتووە پێویستان بەوە نەبێ پەنا بەرنە بەر خواردنە لەقتونراو و ئامادەکراوەکان بەگشتی. دەست خۆش بەڕاستان جا با بچینە لای هەواڵی دووەممان کە هەواڵەکەمان تایبەتە بە ڕووەکەکانی ناو ماڵ. لەوانەیە تا ئێستا بیرمان لەوە نەکردبێتەوە کە ئەگەر گوڵێک یا ئینجانەیەک یاخود هەر شتێکی کە کە لە ناو ماڵەکانمانا هەیە وەکو چارەسەرێکی سروشتی بۆ زۆرەها نەخۆشی و زۆرەها دەرد و شت کە لە ژیانی ڕۆژانە ئێمە پێوەی ئەناڵێنین بێ بە چارەسەر بۆی جا توێژینەوەیەک لە زانکۆیەک ئەنجام دراوە کە باس لەوە کا کە گوڵ یاخود ئینجانە یاخود ئەم گوڵ و گوڵدانانەی کە لە ناو ماڵەکانمانا هەیە کاریگەری چییە لەسەر جەستەمان؟ بە بە گشتی باس کەین کاریگەری هەیە لەسەر کەمکردنەوەی سترێس و ڕاڕای و قەلەقی و باشترکردنی ئەو ڕۆژەمان بەدڵنیایە و و دەری خستووە کە لەگەڵ هەڵچوونی تەمەن و بە هێواشی وردە وردە کارەکاتە سەر مێشکمان لایەنێکی باشی هەیە بۆ سەر مێشکمان کە نەمەترسی نەخۆشەکانی زەهایمەر کەمەکاتەوە بەڕاستی لەمەشە هیوادارم هەموو کەس بە تایبەتی پیاوانیش ئەلەو شتە تێبگەن کە گوڵ یاخود هەر ئینجانەیەک و هەر گوڵێک بە تایبەت لە ڕۆژی خۆشەویستی و لە ڕۆژی دایکان و ئەوانە پێشکەشی هاوسەر و خۆشەویستەکانیان نەکەن هیوادارم بیکەن بە ئەوەی کە هەفتانە و ڕۆژانە بتوانن پێشکەشی هاوسەران و دایکانیان بکەن چونکە بەڕاستی سوودێکی زۆریان هەیە بۆیان وەک ئێستا کە لە هەواڵەکە باسیەکەین و با زانیاری زیاتر وەرگین لەسەر گەڵای ئەلۆڤێرا با بزانین گەڵای ئەلۆڤێرا سوودی چییە بۆ مێشکمان فەرموون. ئەلۆڤێرا ئەو ڕووەکەی زۆربەمان وەک جوانییەک لە ماڵدا یان بۆ نوێبوونەوەی پێست بەکاریهێنین، ڕەنگە ببێتە هیوایەکی نوێ بۆ ملیۆنان کەس کە بەدەست نەخۆشی ئەلزایمەرەوە دەناڵێنن. توێژینەوەیەکی نوێی زانکۆیەک دیاری ئەمریکا دەریخستووە کە ئەم ڕووەکە نهێنییەکی شاراوەی تێدایە پەیوەست بە پاراستنی تەندروستی مێشک و پاراستنی مێشک. زانایان لە سکۆڵی پزیشکی میڵەر لە زانکۆی میامی پاش ساڵانێک لە لێکۆڵینەوە گەشتن بەو ئەنجامێکی شۆککەر. تیمەکە بە سەرپەرشتی دکتۆر جۆن لویس تاقیکردنەوەکەیان لەسەر کۆمەڵێک نەخۆشی کرد کە توشبووی ئەلزەهایمەری مامناوەند و قورس بوون. توێژینەوەکە بۆ ماوەی دوانزە مانگ بەردەوام بوو، تێیدا جۆرە پێکهاتەیەکی تایبەتی ناو ئەلۆڤێرا کە بە ئالۆ پۆلیمانۆز ناسراوە، وەک تەواوکەری خۆراکی بە نەخۆشەکان درا و دەرکەوت سەیا 46 ی بەشداربووان باشتربوونێکی بەرچاویان لە توانای ناسینەوە و بیرکردنەوە و ئاستی چالاکی هزریدا نیشانداوە. دکتۆر لویس ئاماژە بەوە دەدات، نهێنی ئەم ڕووەکە لەوەدایە کە ئەلۆڤێرا تەنها مێشک چالاک ناکات، بەڵکو سیستمی بەرگریی جەستەش ڕێکدەخات و هەوکردنە ناوەکیەکانی مێشک کەم دەکاتەوە. ئەمە یەکەم جارە مادەیەکی سروشتی بتوانێت بەم ئاستە کاریگەرە لەسەر نەخۆشییەکی ئاڵۆزی وەک ئەلزەهایمەر چارەسەری هەبێت. جا پسپۆڕان دەڵێن ئەم توێژینەوەیە دەتوانێ ئاسۆیەکی نوێ بە ڕووی چارەسەرێکی هەرزانتر و بێ زیانتردا واڵا بکا، کە تێیدا سروشت دەبێتە قەڵغانێک بۆ پاراستنی بیرەوەرییەکانی مرۆڤ و ڕێگری لە لەناوچوونی خانەکانی مێشک دەکات. جا ئازیزان وەک لەم هەواڵەیا بینیتان ڕووەک جگە لە جوانی و جگە لە بەخشینی دیمەنێکی جوان بە ناوماڵەکانمان ئەم سوودەشی هەیە جا گەڵای ئالۆڤێرا یەکێکە لە باوترینەکان وەک باس کرا کە سوودێکی زۆری بۆ ئەلزەهایمەر هەیە ئێمە کۆمەڵێ گوڵ و بە تایبەتی و ئینجانەوەی کە لە ماڵاندا هەن کۆمەڵێ گوڵ هەیە هەنێ سوودی زۆر دیاریکراوە و جوان و سەرنجڕاکێشی هەیە بە نمونە لاڤێندەر و گوڵەمارە کە بۆ خەوتن و بۆ ئاسوودەی بەخشین بە بە نەخۆش زۆر جار ئەنووسرێ بۆی کە لە ماڵا هەیبێ جگە لەوەی کە بێگومان ئەم ڕووەکانە کە لە ماڵا هەن ئەبنە هۆکاری پاڵفتەکردنی بەردەوامی ئەو هەوایی کە لە ناوماڵا هەن پێکهاتەی بەنزین و نەفتیەکان کە ڕەنگە ئەو دەبە نەوتەی کە لە ژوورەوە دایئەنێی هەروانیە بێگومان تێکەڵ بە هەوا بێ و گازێکی زیانبەخش دروست ئەکا ئەم ڕووەکانە دەبنە قەڵغانێک لێرەش و هەروەها بێگومان بیرمان نەچێت کە سەرچاوەی سەرەکی ئۆکسجین و لەناوبردنی دوانۆکسیدی کاربۆنن کە ئۆکسجین گرنگترین گازی جەستەی مرۆڤ بە گشتی مانەوەی بۆ لە ژیانە. دەستت خۆش بێت ڕاسان. جا هەر لە ڕوەکێکەوە با بچین بۆ سەر ڕوەکێکی تر کە باس لە قارچکەکەین. قارچک لە یەکێک لە توێژینەوەکانیا دەریان خستووە کە باش و سوودی هەیە بۆ جۆرێک لە ئەنفلوێنزاکان. جا با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین لەسەر سوودەکانی قارچک. فەرموون. لەناو جیهانی سروشتدا زانایان چەکێکی نوێیان دۆزیوەتەوە کە دەتوانێت ببێتە ڕکابەرییەکی سەرسەختی ڤایرۆسی ئەنفلۆزا. توێژینەوەیەکی نوێ کە لە زانکۆی ئۆسلۆی وڵاتی نەرویج ئەنجامدراوە، دەریدەخات کە جۆرە دیاریکراوێکی قارچک تەنها ژەمێکی خۆش نین، بەڵکو وەک قەڵغانێکی پۆڵایین بۆ سیستمی بەرگری کاردەکەن. ئەم توێژینەوەیە کە لە گۆڤارە زانستییە جیهانییەکانە دەنگ دانەوەی زۆری هەبووە، تیشک دەخاتە سەر پێکهاتە گەردیلەکانی ناو قارچک، بە تایبەتی مادەی بێتا-گلوکانس. زانایانی نەرویج بۆیان دەرکەوتووە ئەم مادانە تەنها خۆراکێکی ئاسایی نین، بەڵکو ڕاهێنەرێکی بەهێزی خڕۆکە سپییەکانی خوێنن. ئەوان هانی جەستە دەدەن بۆ بەرهەمهێنانی پڕۆتینی ئینتەرفیرۆن، کە یەکەم و بەهێزترین هێڵی بەرگرییە دژی ڤایرۆسەکان و ڕێگری لە زۆربوونیان ئەکا. بە گوێرەی ئەنجامەکانی زانکۆی ئۆسلۆ، خواردنی قارچک لە کاتی وەرزەکانی وەرزەکانی بڵاوبوونەوەی ئەنفلۆنزادا دەبێتە هۆی کەمکردنەوەی ئاستی توندی نیشانەکان و خێراکردنی پرۆسەی چاکبوونەوە بە ڕێژەیەکی بەرچاو. پسپۆڕان ئاماژە بەوە دەکەن، ئەم پێکهاتە سروشتانە ڕاستەوخۆ کار لەسەر ئەو بەشانەی سیستمی بەرگری دەکەن کە بەرپرسن لە ناسینەوە و لەناوبردنی ڤایرۆسە هێرشبەرەکان پێش ئەوەی زیان بە خانەکانی سییەکان بگەیەنن. جا ئەم دۆزینەوەیە لە کاتێکی هەستیاردایە، چونکە زۆرێک لە ڤایرۆسەکان بەرگریان بەرامبەر بە دەرمانە باوەکان پەیا کردووە، زانایان جەخت دەکەنەوە لەوەی گەڕانەوە بۆ سروشت و زیادکردنی قارچک بۆ ژەمە خۆراکەکانیان ڕێگەیەکی کاریگەر، هەرزان و بێ زیانە بۆ ئەوەی جەستەمان لە شەپۆلە وەرزییەکان بپارێزین و سوپای بەرگری جەستەمان هەمیشە لە ئامادەباشیدا بێڵینەوە. بەڵێ بێگومان لێرەشا دووبارە جەخت لەوە ئەکرێتەوە کە ئێستە زانست دووبارە گەڕاوەتەوە سروشت، ئێستە دووبارە زانست و سروشت ئاوێتەیەک بوونەتەوە و هاوتان و هاوڕان لە کۆمەڵێ بڕیاری گرنگی تەندروستیە، یەکێک لەوانە وەک ئەبینن قارچک کە یەکێکە لە خواردنە زۆر خۆشەکان من بەلای خۆمەوە ڕاستە زۆر جار قارچک من زۆر جار بینیومە منداڵان حەز بە قارچک ناکەن بەڵام قارچکێکە لەو خواردنانەی کە بڵین لە تەمەنی مناڵی تێپەڕین و دەچینە هەرزەکاری و گەورابین لەگەڵ گەشە کردنی تەواوی هەستەوەرەکانی تامی دەممانە تامی قارچک لە دەممانە بەڕاستی ئەگۆڕێ بۆیە زۆر جارە بین مناڵان نایخۆن و گەورەکان نەیخۆن قارچک بێگومان سوودێکی زۆری هەیە وەک باسکرا بەهێزکردنی لایەنی سیستەمی بەرگری جەستەکە یەکێکە لە گرنگترین شتەکان ئەم پەتا وەرزیانی کە بەردەوامە بیستین هەڵامەتە ئەنفلۆنزای ئەم بابەتانە کە هەموو ساڵێ نوێبوونەوە بە خۆیان نەبینن زۆر جار تەنها دەرمانەکانیش چارەسەری ناکەن بۆ لەبەرەوە ئێمە لە کۆمەڵە پرۆگرامی ترا باسمان کرد کە چۆن ئەبێتە هۆکاری ئەوەی کە بەرگری لە دژی ئەم دەرمانانە دروستەکە باش ئەم قارچکە بێگومان ئەم شتەی نییە ئەم هاوشێوەی نییە لەگەڵ دەرمانەکانە ئەم قارچکەی کە زۆر جار لە بازاڕەکان نامینی نەفرۆشرێن باشە ئەمە قارچکێکی ئاساییە و بەرفراوانترین و پڕفرۆشترین قارچک لە جیهانە ئەم جۆرەیە بەگشتی چەند هۆکارێکی هەیە کە بۆ ئەم قارچکە پڕفرۆشترین جۆری قارچکە لە جیهانە. ئەم جۆرە قارچکە بەگشتی بێ زیانە. کە ئەڵێم بێ زیانە ئێوە ڕەنگە بڵێن ئێستا باسی سوودەکانی کرد بێزیانی چی؟ بێزیانە لەو ڕووەی کە بەشێکی زۆری قارچکەکان ژەهراوین. ئەو قارچکانە کە لە سروشتا دروست ئەبن بەشێکیان بە هۆکاری هەورە تریشقە بەشێکیان بە هۆکاری کارلێکی کیمیاوی ناو خاک و خۆڵەوە کە دروست ئەبن کۆمەڵێ مادەی ژەهراوی لەگەڵ خۆیانا هەڵەگرن کە زۆر جار ئەگەر بەکارهێنەر ئەو کەسەی کە ئەیخوا بەداخەوە ژەهراوی بوونی بۆ دروست ئەبێ بەڵام بەگشتی ئەم جۆری قارچکە وەک باسمان کرد لەم بابەتانە بەدوورە بەڵام زۆر جار بابەتێکە بیستین ئەڵێ ئەم قارچکە بە کاڵی ئەخورێ پێش برژانن بێ خستنە ناو زەڵاتەوە بێ یا یەکێکەر خۆی زۆری حەز لێ بێ ئاوا بە کاڵی بیخوا چەند جار بینیومە من ڕاستە دانە و دوان زەرەر بە تەندروستی کەسەکە ناگەیەنێ، بەڵام ئەگەر بێت و لە سیان و لە چوار زیاتر بە کاڵی بخورێ ڕێژەی ژەهراکە لە خوێن و لە جەستەی مرۆڤا زۆرترە بێ و شتێکی باش نییە و بێگومان ڕێگەکانی ئامادەکردنیش وەکو چەند جارێک ئێمە باسمان کردووە هەر لە کوڵانەوە هەتا سوورکردنەوە هەتا برژانن. کوڵان و برژانن بێگومان باشترن لە سوورەکردنەوە لەبەرەی سوورکردنەوە کۆمەڵێ چەوری پڕ تێر و جۆرە خراپەکە لە خۆی ئەگرێ کە ئەویش بێگومان ئەبێتە هۆکارێکی تری زیان بۆ تەندروستی بۆیە ئەگەر بکرێ ببرژێنرێ و بکوڵێنرێ بێگومان خۆشترە و هەم باشتریشە کەواتە. دەست خۆش بە ڕاستان جا لە لای خۆشمان زۆر هاوڵاتی هەیە کە بۆ نمونە چەند شاخەوانیەکەن سەردانی شاخەکانەکەن زۆر سوودی هەیە بۆ نمونە ئەچن لە شاخەکانە بەڕاستی چێژی هەیە کە بۆ نمونە تۆ شاخەوانی بکەیت لە شوێنێکا بڕۆی تاوەکو لوتکەی شاخەکە بڕۆیت و دوایی کۆمەڵێک قارچک لێ بکەیتەوە و بیێنی بیبرژێنی بیخۆی بەڕاستی چێژی خۆی هەیە زۆریش خۆشە لە کوردستانی خۆشمان زۆر قارچک هەیە و زۆر جۆری جیاوازی هەیە و زۆر کەسیش ئەم شتە ئەنجامێن ئەوەی کە وەک تۆ ئاماژە و پێ ڕاستن جا وەک ئاماژەشە پێیە ئەکرێ کۆمەڵێک لەم قارچکانە ژەهراوی بن جا چۆن بیان ناسینەوە؟ چۆن بزانین ئەم قارچکانە ژەهراوی نین یاخود ژەهراوین؟ چۆن بزانن ئاساییە ئێمە ئەمە بخۆین ڕاستەوخۆ یاخود نەیخۆین؟ پرسیارێکی زۆر باشە جا ڕاستان پێم خۆش بوو پرسیارت کرد کۆمەڵێ وێنەم ئامادە کردووە بێگومان بە هاوکاری هاوکارانم ئەگەر بۆم بخەنە سەر شاشەکە کۆمەڵێ قارچک هەیە کە بەگشتی لێیان بە دوور بین باشترە و ئەم جۆرەیان بە دیاریکراوی کە بە کڵاوی مەرگ ناوبراوە بۆ کڵاوی مەرگ لەبەروی شکڵی لە شێوەی کڵاوێکایە و بەداخەوە بەشی زۆرینەی جارەکان کاتێک کە کەسێکی خوا بەبێ ئەوەی بزانێ واتە گیانی لەدەستداوە ئەم جۆرە قارچکە Amanita phalloides phalloides Amanita phalloides یەکێکە لە کوشندەترین و زۆر جار بە کوشندەترین جۆری قارچک لە سەرانسەری جیهانە ناوبرێ ئەم جۆرە قارچکە لە ئەمریکای باکوور، لە ئەوروپا و لە ئوسترالیا زۆر ئەبینرێ. ڕەنگە لای خۆمان ئێستا پرسیارێ دروست ببێ بۆچی ئەم بابەتە لە کاتێکا لای خۆمان نییە؟ بەڵێ ئەکرێ لای خۆشمان هەبێ، ئەو توێژینەوە و ئەو بۆچوونانەی کە من بینیومە و خوێندوومەتەوە ئەکرێت ژینگەی کوردستان و عێراق بە گشتی لەبارە بۆ ئەوەی کە ئەم جۆرە قارچکانە گەشە بکەن. کەواتە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان جۆرێک لەم قارچکەتان بینی و پێتان وابوو لێی بکەنەوە بیبرژێن سووری کەنەوە بیخۆن، لێی بەدوور بن بە هیچ شێوەیەک بۆ خواردن شیاو نییە و گونجاو نییە و ئەبێتە هۆی گیان لەدەستدان. جۆرێکی تری قارچکمان هەیە کە ئەویش Amanita virosa کە هەر سەر بە هەمان خێزانی ئەم جۆرە قارچکەیە ئەویش بێگومان دوای وێنەیە ئەم جۆرە قارچکە سپیەیە کە لە کۆمەڵی شێوەی جیاوازە خۆی پیشانەیە هەم شێوەی بچووکی هەیە شێوەی گەورەی هەیە ئەمیش بێگومان هەتا بکرێ لێی بە دووربین و تا ڕادەیەکیش ناسینەوەی ئاسانە لەگەڵ ئەوەیە جیاکرێتەوە و جۆرێکی تری قارچکمان هەیە کە ئەویش ڕاستی ناوەکەی قورسە من هەر لە بیری ئەکەم. Galerina marginata. Galerina marginata ئەوە ناوەکەی ناخۆشە هەر حەزەکەی بیخۆی بەڵام بەداخەوە بە ناوەکەی سوورەکەی وانە بە ناوەکەی تێمەکەون کە ئەمیش هەر بێگومان جۆرێکی تری قارچکی ژەهراویە و لێی بە دوور بن ئەگەر ڕۆژە لە ڕۆژان لە سروشتا سوتفەتان کرد مەیخۆن و بۆ خواردن شیاو نییە. دەست خۆش بەراسان هیوادارین لەمە دوا شاخەوانان و ئەو کەسانی کە شاخەوانی ئەنجامێن پەیڕەوی ئەوە بکەن کە جیاوازی بکەن لە نێوان قاچکەکانە بۆی تەندروست باش بن و ژەهراوی نەبن بە جۆرە جیاوازەکانی قاچک چونکە بەڕاستی ژەهراوی بوونی قاچکیش لەگەڵ خۆیان هەنێ نیشانەی سەتایی هەیە بۆ نمونە سوور بوونەوە و هەنێک ڕاستەوخۆ خوران و هەنێک نیشانی هەستیاری سەتایی هەیە هەستی پێەکەی ڕاستەوخۆ بێ ڕەوانەی نەخۆشخانەکان بکرێت. جا وەک تۆ باست کرد یەکێکی تر لەو هۆکارانەی کە بێتە هۆی گیان لەدەستدان بەم قارچکانە کۆمەڵێک بابەتە کە زۆر جارە بێتە هۆی خنکانی ئەو کەسە بۆ لەبەرەوەی ئەم مادە ژەهراویانە کارلێکێکی زۆر بەهێز لەگەڵ سیستەمی بەرگری جەستەیاکەن زۆر جارە بیستین ئەڵێن سیستەمی بەرگری جەستە چەنێ سوودی هەیە کێشەیەک دێتە ئاراویش ئەوەیە کە زۆر هەستیاربوون و زۆر بەهێزبوونی سیستەمی بەرگری جەستە ئەبێتە هۆی خنکاندنی کەسەکە خۆی لێرە ئەمە یەکێکە لەو نمونانە کە ئەم تۆکسین و ئەم ژەهرانەی کە لەم قارچکانەیا هەن بە هۆکاری ئەوەی کە جەستە زۆر خێرا ئەیناسیتەوە کە ئێستا وێنەکانتان پیشانەین بە هۆکاری ئەوەی کە جەستە زۆر خێرا ئەیناسێتەوە ئەبێتە هۆکاری ئەوەی کە ئەم سیستەمە بەرگری ئەو خانە بەرگریانەی کە زۆر بە خێرایی پەلاماریانەیەن ئەبنە هۆکاری ئەوەی کە زۆرجار کەسەکە بخنکێ و ڕێژەی ئۆکسجینی جەستەی کەم کا و ڕێژەی ژەهری ئەم قارچکانە بێگومان لە خوێنا زۆر ئەبێ کە ئەویش هەر کێشەیەکی تر و گرفتێکی تر و خەست بوونەوەی خوێن لە نەخۆشەکانا دروست ئەکا. بەڵێ ڕاستان وەک ئاماژەشە پێیا جۆری یەکەمیان بەڕاستی ئەمەی کە لە شاشەکە دیارە ئەو ڕەنگە قاوەییە کاڵەی هەیە ئەمەیان لە هەمووی کوشندەترە یانی کە هەر یەکێک لە هاوڵاتیان و شاخەوانان ئەگەر ئەم جۆرەیان درک پێکرد و بینیان بە هیچ شێوەیەک نەیخۆن چونکە ڕاستەوخۆ زیانە پێ ئەگەیەنێت و فرەی ئەوە ناکەویت کە بتانی ڕەوانەی نەخۆشخانەکان بکرێت بەدڵنیایەوە هیوادارین هەموو کەس دوور بێت لە جۆرە جیاوازەکانی ئەم ژەهراوی بوونە و هیوادارین شاخەوانانیش لەمەودوا بەردەوام بن لە پرۆژەکانی خۆیان چونکە بەڕاستی زۆر خۆشە و چێژێکی تایبەتی هەیە کە شاخەوانی ئەنجام بیت و قاچکەکان لەکەیتەوە بەڵام قاچکی تەندروست و ژەهراوی ئەوانەی کە ژەهراوی نەبن. جا ئازیزانم وەک ئاماژەمان پێیان ئەمڕۆ ڕۆژی کۆلێژی پزیشکی ددان و ڕۆژی کۆلێژی پزیشکی ددانە کۆمەڵێک چالاکی و دیداری تایبەت بە خوێنکاران ئەنجام دراوە لە زانکۆی سلێمانی جا ڕاپۆرتێکمان بۆ ئامادە کردوون لەسەر ئەم بابەتە با بەیەکەوە بینەری ئەم ڕاپۆرتە بین. ئەمڕۆ لە ڕۆژی کۆلێژی پزیشکی ددان و یەکەمین دیداری تایبەت بە خوێندکاران لەگەڵتانین. سەرەتا بەخێراتنی کەناڵی کورسار دەکەین، زۆر سوپاسیان ئەکەین بۆ ڕووماڵکردنی ئەم دیدارەی ئەمڕۆمان. جێی خۆشحاڵیە کە ئەمڕۆ یەکەمین دیداری خوێندکارانی کۆلێژی پزیشکی دان لە هۆڵی کۆنفرانسی زانکۆی سلێمانی بەڕێوە ئەچێت. لە ڕاستیا بیرۆکەی ئەم دیدارە هەمووی لەلایەن خوێندکاران خۆیانەوە بوون، هەموو ئامادەکاریەکان کە خۆی ئەبینێتەوە لە چەندین چالاکی جۆراوجۆر زانستی، هونەری، کلتوری، هەروەها شانۆیی. لە ڕاستیا ڕەخساندنی هەلێکی زۆر گرنگە بۆ خوێندکاران، هەروەها ئاشناکردنیانە بە توانا و لێهاتووەکانیان، جگە لەوە ئەمە ئەبێتە پردێکی پتەو لە نێوان هاوکاریکردنی خوێندکاران و مامۆستایان، هەروەها ئاشناکردنی توانا و لێهاتووی خوێندکارەکانمان بە خوێندکارەکانی تر لە زانکۆکانی تر، بۆیە ئێمە ئەمڕۆ زۆر زۆر خۆشحاڵین و جێگای شانازیمانن. وەک خوێندکارێکی کۆلێژی پزیشکی ددان کۆڕاسکاوە هەستاوین بە ئەنجامدانی ئەم دیدارە کە یەکەمین دیدارە لەلایەن خوێندکارانی کۆلێژی پزیشکی دانەوە ئەمڕۆ ئەنجام ئەدرێت لە هۆڵی کۆنگرێس کۆلێژی سلێمانی و ئامانجمان لەم دیدارە ئەوەیە کە توانای خوێندکارەکانمان پیشان بەین هەم لە بابەتە زانستیەکان هەم لە بابەتە هونەریەکان کە چەندین سیمینار ئامادە کراوە چەندین چالاکی جۆراوجۆر و میوزیک ئامادە کراوە و هەمووی لەلایەن خوێندکارەکانەوە خۆیانەوە سوپاسێکی بەپایانیشمان هەیە بۆ ڕاگرایەتی و دکتۆرەکانمان کە لە یەکەمەوە پاڵپشتمان بوون و یارمەتیان یاوین کە ئەم دیدارە بەم شێوەیە بەرەو پێش بەرێت. ئامانج لەم دیدارە وەکو زانکۆی سلێمانی وەکو کۆلێژی پزیشکی دان ئێمە بڕیارمان داوە خوێندکار سەنتەر بێ و ئەم چالاکیە تایبەت بۆ خوێندکارانی بەراییە کە تیایە توانا زانستیەکانی خۆیان چالاکیەکانی خۆیان ئەتوانین بڵێین شێوازێکە بۆ ڕەخساندنی ئامادەکاری جیلی داهاتوو کە بتوانین ئامادەیان کەین بچنە سەر stage presentation بکەن چالاکی زانستیان هەبێ دڵیان بە خۆیان خۆش بێ و هەر لەم سۆنگەیەشەوە وەکو کۆلێژی پزیشکی دان هەوڵمان ناوە ستاندەرەکانی خوێندن لای خۆمان بەرزکەینەوە و لەو میانەیەشا هەوڵمان ناوە لەگەڵ زانکۆی دەندیە بکەوینە ناو ڕێکەوتنامەیەکی consultancy یانی ڕاوێژکاریەوە کە کە تیایە بریتیە بێ لە لەوەی کە پرۆگرامەکانی خوێندنی بەرایی بە تایبەتی پێداچوونەوەی پێ ئەکرێ و لە کۆتاییە خوێندکار ئەتوانێت شەهادەیەک وەربگرێ کە بە ستاندەرەکانی وڵاتی بەریتانیا بووە و و شەهادەکە سەرباری شەهادەی خۆی کە وەرێگرێ وەکو زانکۆی سلێمانی شەهادەیەک تر وەرەگرێ کە ئەم شەهادەی کە وەری گرت و ئەم پرۆگرامانەی خوێندنی کە کردوێتی پەیوەست بووە یاخود بڵێن ڕاوێژکاری بۆ کراوە لەلایەن زانکۆی دەندیەوە بیلمناسە بە زانکۆی دەندی ژمارەیەکە لە وڵاتی بەریتانیا بە خوێندنی بەرایی لە کۆلێژی پزیشکی دانا بۆی ئەم هەنگاوە ئەبێتە بەرزکردنەوەی ئاستی کۆلێژی پزیشکی ددان بیریشمان نەچێ زانکۆی سلێمانی و بەتایبەتی کۆلێژی پزیشکی ددان لە سەر ئاستی عێراقا یەکەمە لە بەپێی ستاندەرەکانی SCImago بەپێی ranking ی SCImago Times Higher Education کە خۆشبەختانە توانیومانە لە ئاستی خوێندنی بەرایی و خوێندنی باڵاشا توانین بڕۆینە پێشەوە و هەنگاوی زۆر باشمان ناوە. ئێمە وەک خوێندکارانی کۆلێژی پزیشکی ددانی زانکۆی سلێمانی خۆشحاڵین بە ئامادەکردنی یەکەمین دیداری خوێندکاران، ئێمە لێرە بەشدارین بە ئامادەکردنی چالاکییەک دەرباری ئەو پێشکەوتنانەی کە لە ئامێری پزیشکی ددانا کراون لە سەردەمی کۆن تا ئێستا. ڕاستان دەستت خۆش بێ و سپاس بۆ وەرگرتنی ئەم ڕاپۆرت و ڕاپرسیە جوانانە دەستی تۆش خۆش بێ سپاس. بێگومان ئێمە هەوڵمان داوە لە هەر شوێنێک چالاکیەکی جوان هەبێ پەیوەست بە بابەتە پزیشکیەکانەوە لەوێ بین و دەستخۆشیەکی زۆریشم هەیە بۆ زانکۆی سلێمانی بۆ نوێکردنەوەی خۆیان و بۆ هەوڵدان بۆی کە لە ئاستیکی جیهانیا بمێنینەوە. بابەتی ئەمڕۆمان وەک باسمان کرد نەخۆشیەکانی ناودەم و برینی ناودەم بە دیاریکراوی. بە ورد و درشتی ئەچینە ناو بابەتەکەوە پسپۆڕی تایبەتمان بە بابەتەکە ئامادەیە و پرسیاری تایبەتیشمان ئامادەیە. وچانێکی کورت وەرەگرینەوە و بمێننەوە لەگەڵمان دوای وچانەکە ئەگەڕێینەوە لاتان. ئەگەڕێینەوە بۆ لاتان. دووبارە سڵاوتان لێبێ ئەزیزانم جا بۆ ئەوەی بە ورد و درشتی بڕۆینە ناو بابەتەکەی خۆمانەوە و باس لە نەخۆشەکانی ناو دەم و بە تایبەتیش برینەکانی ناو دەم بکەین میوانداری پسپۆڕێکی تایبەتمان کردووە بە بابەتەکە دکتۆرە خەدیجە محەممەد دکتۆرەی پسپۆری تایبەتی نۆژداری ناو دەم دکتۆرە زۆر زۆر بەخێربێی زۆر زۆر خۆشحاڵ بووین بەڕاستی بەڕاستی ئەڵێن وەسفی ڕووبەڕوو خۆش نییە بەڵام دکتۆرەیەکی ئازیز، پسپۆڕێکی تایبەت بە بابەتەکە و هاوڕێیەک و مامۆستایەکی ئازیزیش. بەڕاستی بۆ من شانازییە کە تۆ ئەبینم لە پرۆگرامەکەیا ئەمڕۆ. زۆر زۆر بەخێر بێی دووبارە. قوربانتم. قوربانتم. گەورەی زۆر خۆتە. خۆشحاڵ بووین. سەلامەت بی گەورەی یاخوا. خۆتانە بە زۆر قوربان. بەخێر. جا دکتۆرە حەزەکەم بۆ دەست پێ بکەم باوترین نەخۆشیەکان و بە تایبەتیش باوترین برینەکانی ناو دەم کامانەن؟ باوترین نەخۆشیەکان و باوترین نەخۆ برینەکانی ناو دەم. سوپاست دەکەم کاکە گوڵ، سوپاس بۆ تیمی بەرنامەکە و ئەگەر بڵێین نەخۆشەکانی ناودەم باوترین نەخۆشەکانی ناودەم کامانەن ئێمە وەکو خۆمان ئەزانین باوترین نەخۆشەکانی ناودەم بریتە لە کلۆربوون و نەخۆشەکانی پوک و دەوروبەریدان بەڵام ئەگەر بڵێین برین باوترین برینەکانی ناودەم ئەو کاتە بێ بزانین ئایا برین مەبەستمان چییە مەبەستمان ئەو دۆخەیە کە ڕووپۆشی ناودەم ئەڕوشێ و چینەکانی ناودەم دەرەکەون واتە چینی ژێرەوەی ناودەم دەرەکەوێ باوترین برین لەناو خەڵکیە زۆر کات بە فطریات ناوە برێ باوترین برینە زۆربەی کات حاڵەتەکان چارەخوازان دێتە لامان و ئەڵێن دکتۆرە فطریاتم دروست کردووە بۆچی وا ئەڵێ لەبەر ئەوەی بە توێژاڵێکی سپی کرێمی داپۆشراوە هەرچەند ئەمە حاڵەتەکە ها بەڕاستی بەهۆی فطریاتەوە نییە بەهۆی کەڕووەوە نییە بەڵام ئەو حاڵەتە ئەو برینە ئێمە لەلای خۆمان زۆربەی کات بریتە لە aphthous ulcer واتە ئەو برینەی کە زۆربەی کات دووبارە بێتەوە و بە هەمان شێوە وەک وتم توێژاڵێکی سپی و کرێمی بەسەرەوەیە. باشە دکتۆر کاتێک کە ئەوترێ برینی ناودەم ئێمە برینمان هەیە کە وەک هەمومان پێی ئاشناین برینی سەر ڕووی پێست سەر دەستمان شوێنێکمان برینارە بێت سوورە بێت و خوێنی لێ و دوای چاکە بێتەوە جیاوازی بە گشتی برینی ناودەم چیە لەگەڵ برینێکی ئاسایی مەبەستمان لە چیە کە ئەڵێین برینی ناودەم؟ وەکو وتت جوانە سەرنجێکی جوانە برینی ناودەم ئێمە وەکو وتمان ناودەم بە تایبەتی چونکە جوین و کرداری هەرسی سەرەتا تیا ڕوەدا بە دڵنیاییەوە ڕوشان و وەکۆڵێ abrasion لەوانەیە ڕووبدا بەڵام ئێمە کاتێ ئەڵێن برین برین وەکو قورحە وایە وەکو ulcer وایە واتە چینەکانی ناوپۆشی ناودەم دەرکەوتوون بە هەمان شێوە لە پێستیشمانە لە سەرەتای لەوانەیە تەنها سووربوونەوەیەک بێ ئیکزیمایەک بێ لەوانەیە بەڕاستی چینەکانی ژێرۆژ دەرکەوتە بێ بە تایبەتی چینی connective tissue ەکان ئەو کاتانە ئێمە لە پێناسە زانستەکەی ئەڵێن هەر کاتێ چینی ژێرەوە دەرکەوت ئەو کاتە ئەڵێن بووە بە برین سەرنجەکەشمان ئێمە لەسەر برینەکانی ناو دەمە کەواتە discontinuity واتە پچڕانی شانەکانی ناو دەم ڕووی داوە. باشە کاکە گوڵ. باشە دکتۆرە زۆر نەخۆش هەیە ئەڵێن ئێمە مدەیەک ماوەیەک برینێک لە ناو دەممانە ئەبێت و دواتر چاکە بێتەوە واتە زوو زوو ئەم کردارە دووبارە ئەبێتەوە دروستە بێت و چاکە بێتەوە جوانە. هۆکارەکەی چییە زۆر جار پشتگوێ خەن ئایا ئاساییە ئەگەر پشتگوێی بخەن ئەم حاڵەتانە؟ سەیرکەم کاکە گوڵ برینەکانی ناودەم ئەتوانین بە گشتی بە گشتی ئەتوانین پۆلێنیان بکەین بە چوار جۆری سەرەکیەوە ئەو برینانەمان هەیە کە بە ژمارەیەکی زۆر زۆرەوە دەرەکەون واتە ژمارەیان زۆرە و لە کاتێکی کەما دەرەکەون و چاکەبنەوە ئەم برینانە زۆربەی کات لە زۆربەی حاڵەتەکانا پەیوەستن بە حاڵەتە ڤایرۆسیەکانەوە واتە بەهۆی ڤایرۆسەوە ڕوەدا. هەندێ برینمان هەیە ناو بەناو دروست دەبێ واتە برینێک چاکەبێتەوە و برینێکی تر دروست دەبێ. ئەم جۆرەیان بە زۆری بە زۆری ئەو جۆرەیە کە وەک وتم لە ناو خەڵکا بە فطریات ناوبانگی هەیە. جۆرێکی ترمان هەیە پێی ئەوترێ erythema multiforme و جۆرێکی تریشمان هەیە هەر دیسانەوە بەهۆی دووبارە بوونەوەی ڤایرۆسەکانە. هەندێ برینیشمان هەیە سەرەتا بچووکن لەناو دەما بەڵام وردە وردە زیاد دەکەن واتە لە جیاتی ئەوەی کە چاکبوونەوە ڕووبدا نەخێر وردە وردە نەخۆش هەست دەکا ئەڵێ سەرەتا بچووک بووە وردە وردە حەجمەکەی زیای کردووە ئەم حاڵەتانەمان زۆربەی کات زۆربەی کات لەگەڵ نەخۆشەکانی پێستە وەکۆڵە تەریبن و هاودەنگن برینێکی تریشمان هەیە کە برینێکە. بۆ ماوەیەکی دوور و درێژ لە ناو دەما ئەمێنێتەوە، زۆربەی کات پشتگوێ ئەخرێ لەلایەن چارەخوازانەوە، ئەم برینانە خوا نەکردە زۆربەی کات شێرپەنجەیین، بۆچی شێرپەنجەیین ئەوەیان دیارە باسێکی ترە، بەڵام بۆ هەستی پێنەکردووە لەبەر ئەوەی زۆربەی کات ئازاری نەبووە. باشە دکتۆرە پرسیارێکی تر یەتە ئاراوە هەر وەک خۆت باست کرد و سەرنج بڵین ئاماژەت پێیا ئەوەی کە بابەتی نەخۆشی برینی ناودەم کە چۆن پەیوەستە بە نەخۆشیەکانی پێستەوە یاخود کۆئەندامی هەرسەوە بڵین پەیوەستی و لینکی بینی ئەم دوو جۆرە نەخۆشیە چیە ئەکرێ برینێکی ناودەم گرفتێک و کێشەیەکی تەندروستی کۆئەندامی هەرس و پێست و دڵ و هەر ئەندامێکی تر دروست کا؟ بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە. ئێمە بە تایبەتی بۆ خوێندکارەکانمان ئەوە زۆربەی کات دووبارە ئەکەینەوە، ئەڵێین ناودەم وەک ئاوێنە، ئاوێنەیەکە ڕەنگدانەوەی تەندروستی هەموو جەستەمان نیشان ئەدا، زۆربەی کاتیش تەندروستی جەستەی ئەندامەکانی ناوەوەمان. زۆر کات وەکو وتم زۆرکات حاڵەتمان هەیە، برینمان هەیە سەرەتا لە پێستایە و لەگەڵیا برینی ناودەمیشی دروست دەبێ یان بە پێچەوانەوە برینەکە لە ناودەما دروست دەبێ ئینجا دوایەوە لەسەر پێستی دەرەکەوێ برینمان هەیە لە هەمان دۆخە لەسەر پێستی هەیە و لە ناودەمیشا هەیە ئایا لەگەڵ هەرسا لەگەڵ کۆئەندامی هەرس و نەخۆشەکانی گەدەیا هینمان هەیە بەڵێ ئەوەشمان هەر لینکێکمان هەیە بۆ نمونە لە ئەوانەی کە هەستیاریان هەیە بە celiac disease بە گەنم یان ئەوانەی Crohn disease و ulcerative colitis یان هەیە زۆربەی کار لە کاتی چالاکبوونەوەی ئەم هێنیانە ئەم دۆخیانە برینێکی ناودەم دروست دەبێ. زۆربەی کاتیش هەندێک کاتیش مەمان هەیە هەندێک برینشمان هەیە پەیوەستە بە side effect واتە کاریگەرە نەرێیەکانی دەرمانەکانەوە کەواتە ئەومان بیر نەچێ ناودەم هەر تەنها بریتی نییە لە 32 دانەکانمان نەخێر ناودەم بریتە لە ئاماژەیەک بۆ هەموو تەندروستی جەستەمان. دەست خۆش دکتۆرە ئەگەر ئەو پرسیارە بکەم ئاسایی بێ بە دیاریکراوەیی دەرمانێکی دیاریکراو هەیە هۆکار بێت بۆ برینێکی ناودەم یاخود بۆ نمونە جۆرە نەخۆشیەک بۆ نمونە گەر بڵێین کەسێک بەرزە فشاری خوێنی هەبێ ئەم دەرمانە بەکاربێنێ ئەکرێت لە داهاتووشا تووشی ئەم برینە بێت؟ من پرسیارەکە دەکەم بە دوو بەشەوە یەکەم شت هەندێک دەرمانمان هەیە برینی ناودەم دروستەکە بەڵێ هەندێک دەرمانمان هەیە دروستێکە بە تایبەتی زۆر زۆر بە تایبەتی ئەوانەی کە چارەسەری کیمیایی وەرەگرن برینێک دروست دەکەن کە لە شکڵی سوتاویا بێ پێ ئێمە پێڵین oral mucositis ئەوانەی کە تیشک وەرەگرن بۆ شەویلگە و بۆ ڕوو بە هەمان شێوە ئەتوانین بڵێن برین دروست دەکەن لە ناو دەمیانە هەندێک جار برینێکمان هەیە پێوترێ erythema multiforme ئەویش بەهۆی hypersensitivity یعنی بڵێ بە هەستیاری بەهۆی دەرمانەکانەوە لەوانەیە دەرمانی ئیلتیهابات بێ، لەوانەیە دەرمانی ئازار شکێنەکان بێ، ئەوەمان بۆ دروست بکا، کەواتە برینەکانمان بە بە دیاریکراوی ناتوانین بڵێین بە گروپێکی دیاریکراوی دەرمانەوە هەیە، بەڵام هەندێ دەرمان بەڵێ داتا هەیە و study هەیە لەسەری کە زۆر زۆر برینەکانی ناودەم دووبارە ئەبێتەوە تیایا. لە بەرزە فشاری خوێنا نە برین کەمتر دروست دەبێ وشک بوونەوەی ناودەم زیاتر دروست دەبێ و جۆرێکی دیاریکراوی هەندێ برینێک هەبوو لە بەس ئێستا ئەو دەرمانە کەمتر بەکارەهێنرێ. دکتۆرە جگە لە دەرمان شتێک زۆر مایەی سەرنجە لام و بەشێکی باسی هاوڵاتیانیشە ئەوش ئەویش تامێسکە تامێسک ئەوەی کە لە ناو کورد و لە ناو خۆمانە باوە ئەوترێ بە ترس دروستە بێ یان لە قەلەقیەکی زۆرە ترسێکی خێراکە بە نەخۆشەکە ئاگا تووشی ئەم تامێسکەیەکە ئایا ئەمە هیچ بڵین زانستێکی لە پشتەوەیە ڕاستیکی لە پشتەوەی ئەم بابەتە؟ جوانە وەکو وتم برینەکانی ناودەم ئەشێت بەهۆی ڤایرۆسەکانەوە بێت کە ئەمەش بڵاوە بەڕاستی بڵاوە تامێسک بە دیاریکراوی بەهۆی ڤایرۆسێکەوەیە کە ئێمە پێڵێن herpes simplex virus بەڵێ تامێسک دووبارە ئەبێتەوە لە کاتێکیشا لە حاڵەتێکیشا دووبارە ئەبێتەوە کە پەیوەستە بە قەلەقی و ترس و دڵەڕاوکێ زۆر کات زۆر کات زۆربەی چارەخوازانمان کە دێنە لامان ئەڵێن دکتۆرە ئەمشەو ڕاچڵەکیم. هێناکەم ئەمزانی تامیسکەکەم بۆ دروست دەبێ. کەواتە ئەتوانین بڵێین باری دەروونی کەسەکە ئایا هۆکارە؟ بەڵێ بە دڵنیاییەوە لینک هەیە و باری کەواتە ڕاستی و دەروونیەکەش دروستی خۆی هەیە ئەویش. ڕاستی و دروستی خۆی هەیە بەڵێ پشتڕاستیش کراوەتەوە ئێمە هەمووی ئەچێتە بابەتی سترێسەوە بەڵێ. سترێسەوە بەڵێ داتامان هەیە تەنانەت داتای ناوخۆمان هەیە داتای دەرەکیمان هەیە کە هەمووی ئەمانە بەڵێ باری سایکۆلۆجی و باری سترێسی کەسەکە زۆر کاریگەری هەیە لە دووبارە چالاکبوونەوەی ئەو برینەمان. دوو بابەتی تریش دێتە ئاراوە ئەویش خەڵک کاتێک کە چارەسەری تامێسک یان برینێکی ناودەمەکان من پیاز زۆر ئەبیستم و مێخەکیش ئەبیستم ئەمانە تا چەنێ ڕاستن و تا چەنێ باشە هاوڵاتیان بەکاری بێنن؟ وەڵاهی ئەوەیان ئێمە شتێکمان هەیە لە medicine ا پێی ئەڵێین traditional medicine traditional medicine ڕاستەکەی ئەمانە هیچی پشتڕاست نەکراونەتەوە بە داتای حەقیقی بەڵام ئایا ئەتوانین هەمووی بە نەفیش بکەین بە دڵنیایەوە ناشتوانین نەفی بکەین زۆربەی کات ئەمانە لەوانەیە تەجروبەی شخصی بن تەجروبەی شخصی کردبێتیان پیاز کەمترم بیستووە بەڵام سمڵی ڕشکە سمڵیمان هەیە سمڵی بەڵێ سمڵیمان من بیستووە و بە دیاریکراوی لە کۆرۆنا ئێمە زۆریشمان بیست کە مێخەک بەکارەهێنرێ و کاریگەری هەیە بۆ ڤایرۆسەکان بەس ئایا بۆ برینی تامێسک کاریگەری هەیە ڕاستەکەی ئەوە پێویستی بە داتایەکی گەورەتر هەیە بۆی پشتڕاست بکرێتەوە ناتوانین بە تەواتی نەفی بکەین بەڵام background ێکی عیلمی هەیە ئەوەیان وەکوتم پێویستی بە داتایەکی گەورەتر هەیە. دەستت خۆش بێ دکتۆرە ئاماژە بە سترێس و ڕاڕای و قەلەقیە لە ژیانمانە بەڕاستی هەریەک لە ئێمە و هەم خوێنکاران و هەم هەریەک لە ئێمە هەر تاکێکی کۆمەڵگا ئەم سترێس و ڕاڕای و قەلەقیەمان هەیە ئەکرێت هۆکارێک بێ بۆ جۆرە جیاوازەکانی تری برینی ناودەم بۆ نمونە بەس باسی تامێسکە کرد، ئەکرێ برینەکانی ناو دەمیش هۆکارێکیان هەبێ لەگەڵ ئەم سترێسەیا؟ بە دڵنیایەوە، بە دڵنیایەوە نەک تەنها برینەکان، ئێمە ئەڵێین هەندێ برینمان هەیە تەنها ڕەنگە گۆڕاوە لە ناو دەما، هەندێ برینمان هەیە ڕاستەکەی autoimmune disease ن یانی ئێمە نازانین پەیوەستی بە مەناعەی جسمی کەسەکەوە هەیە لە زۆربەی حاڵەتەکانا ئەوانە ئەڵێن یان بەهۆی سترێس و قەلەقی و lifestyle ی کەسەکەوەیە یان هەندێک جاریش کە ئەڵێن لەوانەیە پەیوەست بووبێ بە جۆرێکی دیاریکراو بە infection بەهۆی ڤایرەسەکە و دوای ئەوە هەستیاری ڕوویدابێ بەڵێ لەم دنیا جەنجاڵەی ئەمڕۆمانە ئەتوانین بڵێین برینەکانی ناودەم ئەشێ زیاد بکا. دکتۆرە بچینە بابەتی شێرپەنجەوە بەداخەوە شێرپەنجەش بڵین بەدەر نییە لە نەخۆشیەکانی ناودەم کاتێک کە باسەکرێ برینەکانی ناودەم شێرپەنجەش یەکێکە لە بابەتەکان وەکو شێرپەنجە خودی خۆی بەشێکی زۆری شێرپەنجەکان کە لە هەر ئەندامێک تری جەستەیا بێ زۆر جار بێ ئازارە ئایا ئەم بابەتە بۆ ناو دەمیش ڕاستە؟ شێرپەنجەی ناو دەم بێ ئازارە کاتێک کە تووشی نەخۆشەکە بێ؟ شێرپەنجەی ناو دەم خوا نەکردە هەر کەسێ تووشی شێرپەنجەی ناو دەم ببێ بەڕاستی دەستنیشانکردنی پێشوەختە یان دەستنیشانکردنی سەرەتاکان بە دڵنیاییەوە کاریگەریە بێ لەسەر چارەسەرەکە بەڵێ شێرپەنجە ڕووئەدا لە ناو دەما بەڵام خۆشبەختانە شکر ڕێژەکە کەمە ڕێژەیەکی و زۆربەی حاڵەتەکان ئازار دروست ناکا ئەشێت بە شێوەی برین دەربکەوێ ئەشێ بە شێوەی هەڵئاوسایی دەرکەوێ ئەشێت تەنها ڕەنگ بێ گۆڕابێ لە ناوپۆشی ناودەما بە تایبەتی بە تایبەتی ئێمە سەرنجمان لەسەر ئەو برینانەیە کە لە لای زمانەوەیە لە ناوپۆشی ناودەمایە و لە بەشی دواوەی ناودەم ئێمە لە حەرفی ئینگلیزیە پێی ئەڵێین U shape area ئەگەر هەر برینێکمان هەبوو لەو شوێنانەیە کە زۆربەی کات وەکو وتم دەستنیشان ناکرێت لەلایەن نەخۆشەوە چونکە بێ ئازارە ئەو برینانە بەڕاستی نابێ پشتگوێ بخرێن و بەڕاستی پشتڕاستکردنەوەشیانەوێ بە فحوساتی تر وەکو biopsy. بەڵێ باشە دکتۆرە یانی ئەگەر هەر برینێک ئەگەر وەک ئاماژە و پێ پشکنینی پێشوەختە زۆر گرنگە بۆ نەخۆشیە سەرەتانەکان و شێرپەنجەکان هەر برینێک لەسەر زمان بوو ڕاستەخۆ ئەبێ ترسی ئەوەیان هەبێ کە ئەبێ شێرپەنجە بێت؟ بە دڵنیایەوە نەخێر بە دڵنیایەوە نەخێر ئەسڵەن ئێمە زۆر برینمان هەیە لە ناو زمانە وەکو وتم پەیوەستە بە جۆرەکانی تری برین، جارێ بە تایبەتی برینێکمان هەیە هەر ڕێک لە قەراغی زمانە لە lateral border ی of the tongue ایە کە ئێمە پێڵین lateral eosinophilic ulcer باوەڕ بکەن شکڵیشی لە شێرپەنجە چێ بۆ ماوەیەکی دوور و درێژی ژەمێنێتەوە. و هەتا بایۆپسیش نەکەین هەتاکو پشکنینی بۆ بۆ نەکەین هەندێک جار دڵنیا نابینەوە کە ئەمە ئایا شێرپەنجەیە یان نا کەواتە نامانەوێت ئێمە ئەو ترسە بخەینە ناو هاوڵاتیانەوە کە هەر برینێک دروست بوو خوانەکردە شێرپەنجەیە بەڵام لە هەمان کاتیشا وەکو وتم برینەکانی کە زۆر ئەمێننەوە یاسایەکی ئاڵتونیمان هەیە بەڕاستی ئێمە لە medicine ا ئەڵێن هەر برینێک هەر برینێک مایەوە زیاتر لە دوو هەفتە چاک نەبۆوە پێویستە پشکنینی بۆ بکرێ پێویستە پشکنینی بۆ بکرێ بە شێوەی بایپسی ئەو کاتە دڵنیابینەوە ئیشەڵا کە بە ئیزنی خواش وەکو هەڵێ ئیشەڵا ئەوانە هیوادارین هەموو لایە لێی بەدوور بن ئیشاڵا باشە دکتۆرە هەنێ لە هۆکارە باوەکان و گرنگەکانی تووشبوون بە شێرپەنجەی ناو دەممان بۆ باس کە بۆ نمونە خواردن، شێوازی ژیان، بریناربوونی ناو دەم تا چەند ئێمانە هەموویان هۆکارن بۆی کە شێرپەنجە دروست ببێ لە ناو دەما؟ ڕاستگۆم لەگەڵتا هەتاکو ئێستا وەکو ئەڵێن known etiological factor هەتاکو ئێستا کە زۆر زۆر بڵاو بێ ئەڵێ خواردنەوە کحولیەکان و جگەرە خواردن ئەشێت ڤایرۆس بێ بەڵێ هەندێ داتامان هەیە و هەندێ study مان هەیە ئەڵێ پەیوەستە بە ڤایرۆس ئایا قەراغی تاقم و برینداربوون trauma trauma یەک بەردەوام بێ هۆکارە بەڵێ ئەویش هەندێ هۆکار لە هەندێ حاڵەتە لەوانەیە لە دوا قۆناغا ببنە بە شێرپەنجە بەڵام هۆکاری زانراو تاکو ئێستا لە medicine ا ئێمە ئەڵێین خواردنەوە کحولیەکان و جگەرە کێشانە. ئەی دکتۆرە چارەس بەڵێ عەفوە وەکو ویستیشم هەر بەس ئەوەندەش بە تایبەتی ئێستا جگەرە کێشان شێوازی جگەرە کێشانەکانیشمان گۆڕاوە لە هەر تەنها سیگارەت نییە و ئێمە vape مان هەیە هەرچەنە وەکو وتم داتاکان جارێ تۆزە سەرەتان لەسەر vape کێشان بەس بە دڵنیاییەوە هەموو research ەکان ئەڵێن دڵنیاین کە کاریگەری لاوەکی ئەبێ بەس جارێ داتاکان سەرەتان. ڕاستە. دەستت خۆش بێ دکتۆرە چارەسەری ئەم شێرپەنجەی ناو دەم چیە چارەسەرەکەی چیە؟ وەکو وتم چارەسەرەکەی خوا نەکردە هەر کەسێ توش ببێ بەڕاستی دەستنیشان کردن وەکو وتم زۆر زۆر گرنگە بە تایبەتی ئێمە هەموو کاتێ ئەڵێن prevention زۆر زۆر گرنگە لە واتە مەنعکردنی چە خۆپارێزیەکە زۆر زۆر گرنگترە وەک لە چارەسەرکردنەکە screening ئێمە زۆر زۆر بە گرنگیە زانین واتە چارەخواز بە تایبەتی ئەوانەی کە سەردانی دکتۆری دانەکەن پێویستە هەموو ناوپۆشی ناودەمیش کەشف بکرێ وەکو وتم بە تایبەتی ئەو شوێنانەی کە ئێمە تۆزێ سەرنجمان لەسەرێتی ئەمانە هەموویان یارمەتی دەرن بۆ چارەسەر چارەسەرەکانیش لەوانەیە لە سەرەتایە بە کیمیایی دەست پێ بکەین ئەویش وەکو ئەڵێ پەیوەستە بە قۆناغەکانی شێرپەنجەکەوە، بە stage ەکەیەوە، ئایا لیمفەگرێکانمان توش بوون، توش نەبوون، ئایا حەجمی شێرپەنجەکەمان چەنە چەند نییە، ئەمانە ڕاستەکەی detail ێکی زۆرە بەس سەرنجتان ئەخەمە سەر ئەوەی کە پێش وەختە دەستنیشانکردن هەموو کاتێ وەکۆڵێ تەمەنی نەخۆشەکانمان زیاترەکە. life five year survival مان زۆر زۆر زیاترە. دەست خۆش. دکتۆرە یەکێکی تر لە بابەتەکان کە ئێستا وردە وردە بەرەو پێنینە مانگی ڕەمەزانی پیرۆزەوە و ڕەنگە گرفتێکی بەشی هاوڵاتیان بێ ئەویش بۆنی ناخۆشی دەمە بۆنی ناخۆشی دەم جا بە هەردوو جۆرەکەیەوە ئەو جۆرەی کە پەیوەستە بە کێشەیەکی تەندروستیەوە و جۆرە ئاساییەکەشی پێم خۆشە ئەومان بۆ ڕوونکەیتەوە چۆن بۆنێکی ناخۆشی دەم جیا بکەینەوە لەوەی کە ئایا ئەمە ئاساییە و هۆکاری نەخواردن و مەسەلەن بەڕۆژوو بوون وانەیە یان مەسەلەن هۆکارێکی تری کێشەیەکی تەندروستیە برینی ناو دەمە کەڕووە یا هەر شتێکی تری گرژێکی ناو دەم بێ. جوانە ئەتەوێ باسی بۆنی ناوخۆشی ناو دەم بکەین بۆنی ناخۆشی ناو دەم ئەو حاڵەتەی کە تۆ هەستی پێ بکەی نەخۆشەکەش هەستی پێ بکە ئەوە بۆنێکی ناخۆشی ناودەمی حەقیقیە بەڵام هەندێک بۆنی ناخۆشی ناودەم هەمان هەیە نەخۆشەکە ئەڵێ ئیلا هەمە بەڵام دکتۆرەکە هەستی پێ ناکا. بۆنێکی تریشمان هەیە، نەوعێکی تریشمان هەیە لە halitosis، ئەوەیە کە نەخۆشەکە چارەسەریشی وەرگرتووە بەس هێشتاش ئەترسێ کە بۆنی ناخۆشی ناودەمی هەبێ. بە گشتی بۆنی ناخۆشی ناودەم هۆکاری فسیۆلۆجیمان هەیە، هۆکاری پاتۆلۆجیمان هەیە. باسی ڕەمەزانت کرد، ڕەمەزان ئێمە بە هۆکارێکی فسیۆلۆجی ئەزانین. ئەوانەی کە ئاو ناخۆنەوە، بەڕۆژووە بن، دەمیان وشکە بێ، ئەچنە بەر خۆر، ئەمانە یان خواردنی چا و قاوە زۆرەخۆن، هەموو ئەمانە بەڵێ ناودەمیان وشکەکاتەوە و بۆی هەیە بۆنی ناخۆشی ناودەم دروست بکا. لای ببەین هۆکارەکان چارەسەرەبێ. کەواتە بە گشتی شتێکی ئاساییە لە ڕەمەزانا بوون. بە گشتی شتێکی ئاساییە لە ڕەمەزانا بە دڵنیاییەوە. چەلنجمان لەو کاتەیە کە پاثۆلۆجیە. پاثۆلۆجی ئەو کاتە ئەبێ بگەڕێین هۆکارەکان ناو دەم و دەوروبەرەکەیەتی یان نەخۆشیەکانی تری ناوەوەی هەرس و جگەر و و هەناسە و هەموویان چونکە ئێمە لینکمان زۆرە لەگەڵ بە تایبەتی نەخۆشی قوڕگ و گوێ و لوتە و ئیلتیهابی جیوبەکانە و ئیلتیهابی ماعیدە و بوونی ئەو بەکتریایی ناو گەدەمان و لەگەڵیشا وەکو وتم positive link ێک هەیە لەگەڵ بۆنی ناخۆشی ناودەم بەڵام بە گشتی لە ڕەمەزانە بەهۆی ئەوەی کە ماوەیەکی زۆر ئاو ناخۆینەوە و بەهۆی ئەوەی کە ڕێژەی شەکر دابەزێ بەڵێ لە کاتی ڕۆژوو شکاندنە بۆنی ناخۆشی ناودەم هەست پێەکەین و گرنگ ئەوەیە دوای ئەوەی کە ڕۆژووی شکاند بۆنە ناخۆشەکە نەمێنێ هەر کاتێ تۆ هەستت پێکرد و دەوروبەرەکەشت خۆی هەستی پێکرد و دەوروبەرەکە هەستی پێکرد ئەو کاتە ئێمە پێی ئەڵێین چارەسەرمانەوێ. دەست خۆش بێ دکتۆرە گیان زۆر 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 خۆشحاڵ بووین بەڕاستی بەرنامەکە و پڕ زانیاری کرد و ستۆدیۆ ئاوەدان کردەوە زۆر خۆشحاڵ بووین لەگەڵمانە بووی زۆر بەخێر بێیت سپاس بۆ تۆش دکتۆر خەدیجە محەمەد پێ خۆشحاڵ بووین ئەمڕۆ لەگەڵمانە بوو ئەزیزانم ئێمەش هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆ و هیوادارین هەر تەندروست باش و دڵخۆش بن تا بەرنامەیەکی تر و تا بابەتێکی تر هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ بێ. هەر تەندروست ساغ بن و خواتان لەگەڵ بێ.